وذکر فإن الذکری تنفع المؤمنین. بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا وحبیبنا محمد وعلی آله وأصحابه اجمعین. ژیانی هاوسەری بریتییە لە بەختەوەر بوونی مرۆڤ لە تەواوی ژیانیدا. لە دوای خەڵاتی دین و ئیمان هیچ خەڵاتێک گەورەتر نییە لەوەی کەوا مرۆڤ لە ژیانی هاوسەریدا لە سەرەتای هاوسەرییەوە تا کۆتایی ژیانێکی تەندروستی خێزانی هەبێ، سەرکەوتوو بێ لە پرۆسەی گرنگ و پێویستی هاوسەریدا. مرۆڤ ئەگەر لە هاوسەرگیریدا سەرکەوتوو بوو، مێشکێکی ئاسوودەی هەیە، دەروونێکی ئیسراحەتی هەیە، دنیا لەبەر چاوی ڕوون و گەشە، هەوراز و نشێویەکانی ژیان بەلایەوە ئاسایی دەبن، ماندووبوونی دەرەوەی ماڵ ناتوانێ کاریگەری لەسەر دانێ چونکە لە ماڵەوە ئیسراحەت دەکا. ئەمە بۆ هەردوو ژن و پیاو وەکو یەک ڕاستە. ئەم ژیانی ژن و مێردایەتیە پێویستی بە ڕێنمایی هەیە. لەوە ئەچێ ئەمەی کە ئێستا ئێمە باسی دەکەین جەنابت بڵێی خۆم دەیزانم یان بیستوومە، بەڵام ئێمە زنجیرە باسەکەمان بە ناوی یاد بە ویستی خوای پەروەردگار یادی یەکتر دەخەینەوە. گوێبیستبوونی ئەم وتارە لە سەروەستانی خاڵ بە خاڵی، هەروەها جارێکی تر گوێ لێگرتنەوەی، بەکارهێنانی لە ژیانی ڕۆژانەدا، بە ویستی خوای پەروەردگار ان شاء اللە دەبێتە مایەی ڕەحمەتی ناو خێزانەکان. وەڵاهی هەست دەکەی جەنابت ئەگەر ئەم خاڵانە جێبەجێ کەی ژیانی هاوسەریت زۆر بەختەوەر دەبێ. ئەگەر لەمەوبەر، ئاساییە ئەگەر نەتزانیبێ یان زانیوتەو کارت پێ نەکردووە، ئەم بابەتانە هەر بۆ زانین نین، بەڵکو بۆ زانین و کارپێکردنن. ئەمجارە بیزانە و کاری پێ بکە. دڵنیابە لاپەڕەکانی ڕابردووت دەڕوا و ژیانی داهاتووت بە ویستی خوای پەروەردگار پڕ دەبێت لە بەختەوەری. خاڵەکان یەک یەک دەچینە سەریان، با بە وردی بە ئیزنی خوای پەروەردگار گوێیان لێ بگرین. خاڵی یەکەم، هەر وەختێک کوڕ و کچ دەبنە دەستگیران یەکتر، ئەو لەحزەیەی لەبەر دەمی مامۆستای بەڕێزی ئاینیدا بە ئامادەبوونی کەسوکاری باوکی کچ، باوکی کوڕ، کەسوکاری هەردوولا، دوو شاهیدی بەڕێز و بە حورمەت و دادپەروەر و خواناس و دیندار و حەقگۆ، باوکی کچ دەست دەخاتە ناو دەستی زاواکەی و کوڕی تازەی ماڵەکەیەوە، ها کچەکەی خۆی لێ مارە دەکا بە شەریعەتی خوای پەروەردگار، ئا لەو کاتەدا دەبێ ئەم کوڕ و کچە ئەمە لە دڵیانا دروست بێ و ببێ بە بەرنامەی ژیانیان کە ئەم کوڕە ئێستا نیوەکەی خۆی دۆزیەوە، ئەم کچە هەتا ئێستا ناتەواو بوو، نیوە بوو، ئێستا نیوەکەی خۆی دۆزیەوە. ئێستا نە ئەم نیوەیە و نە ئەو نیوەیە، هەردووکیان هاتنە پاڵ یەک بوون بە یەک. واتە ژن و مێرد نابێت دوو کەسی جیاواز بن. جاران ئەم کوڕ بوو، ئێستا بۆتە پیاو. جاران ئەم کچ بوو، ئێستا پلەکەی بەرز بۆوە بۆتە ژن. ئێستا دەبنە خاوەن ماڵی خۆیان. ئێستا بە چاوێکی تر لە کۆمەڵگادا سەیر دەکرێن. ئێستا گوناهیشیان لای خوا گەورەترە. جاران نەزەرێکی ئەم کوڕە لەگەڵ ئەم کچەدا لە نامەحرەمێک گوناهەکەی زۆر کەمتر بوو لەوەی کە ئێستا دەستگیرانی هەیە لە لەحزەی دەستگیرانیەوە نەزەری دەستگیراندارێک نەزەری خاوەن ژنێک لە ئافرەتێکی نامەحرەم کە چاوی لێ تێر دەکا زۆری فەرقە هەروەکو لە حوکمی زیناشدا زۆری فەرقە پەنا بە خوای پەروەردگار بۆیە قورئان کاتێک کە ژن و مێردێک دەستگیرانداریەوە دەست دەستیان دەخسەنە ناو دەستی یەک ئەڵقە دەگۆڕنەوە ئەو کاتەی کەوا دەچنە خانە و لانە و ماڵی هاوسەری تازەی خۆیانەوە بە یەک شاد و شکور دەبن لەو وەختەوە قورئان دەفەرمێ ئەمانە موحسەنن واتە لە قەڵادان ئەمجا لەناو قەڵادان، پێشتر کە کوڕ بوو کە کچ بوو، شەیتان و نەفس و ئارەزوو و دەوروبەری خراپ زۆر بە ئاسانی دەیتوانی کاریگەری لەسەر دانێ. حەز و ئارەزووی پەنگخواردووی ناو ناخی گەشەسەندووی پێگەیشتووی ئەو سەردەمی گەنجییە دەیتوانی تووشی هەڵەی بکا. بەڵام نا ئێستا هاوسەرت هەیە دەبێ ئاگادار بی ئێستا تۆ تەنها نی تۆ جاران نیو بووی ئێستا نیوێکی تر کە هاوسەرەکەتە هاتە بۆ لات هاتووە بۆ لات بە هەردووکتان نەبوون بە دوو بە هەردووکتان بوون بە یەک ئەڵێن ماڵی فڵان کەس بە هەردووکتان خاوەن ماڵن بە هەردووکتان بەیەکەوە جوانن نیوەکەی خۆت دۆزیەوە ئەوکاتە دەبن بە یەک لە یەک کەسایەتیدان ئێوە یەک کەسایەتیتان هەیە ئەی ژن ئەی پیاو ئەی کوڕی دەستگیراندار ئەی کچی دەستگیراندار ئێوە یەک کەسایەتیتان هەیە دەبێ دڵنیا بن لەوەی و بڕیار بدەن و ئەمە بکەن بە بەرنامەی ژیانتان بریندار بوونی هاوسەرەکەت بریندار بوونی تۆیە هەر قسەیەک کە بەرامبەر بە هاوسەرت کرا ئەبێ وابزانی ئەوە لە دڵی تۆ دراوە نابێ بڵێی لەگەڵ منی نەبوو بریندار بوونی ئەو بریندار بوونی تۆیە شکانی ئەو شکانی تۆیە هەر کارێک بکەی هەر قسەیەک بکەی هەر هەڵوێستێک بنوێنی کە بەرامبەرەکەتی پێ بشکێ ئەوە دڵنیابە شکانی خۆتە بۆیە دەبێت لە لە ساتی دەستگیرانداریەوە هەتا کۆتایی تەمەن کە دەبنە دایک و باوک و داپیرە و باپیرە ئەم ژن و مێردە بەردەوام ئاگایان لەوە بێ قسەیەک لە دەمیان دەرنەچێ کردارێکی ناڕێک نەنوێنن لەبەر چاوی خەڵکی خزم و بێگانەدا کەسوکار و نەناسراو و هاوڕێدا کە خوا نەخواستە هاوسەرەکەی پێی بشکێ چونکە کە ئەو شکا خەڵک بەو پێکەنی خەڵک گاڵتەی بەو کرد ئەبێ یەقینت هەبێ ئەوە تۆی شکاوی چونکە ئێوە یەک کەسایەتیتان هەیە بەهۆی هاوسەرگیریەوە هەروەها دڵخۆشبوونی ئەو دڵخۆشبوونی تۆیە ئەبێ ژن و مێرد لە ساتی دەستگیرانداریەوە هەتا مردن ئەو تەمەنە دورو درێژەی کەوا بەیەکەوە بەسەری دەبەن دڵنیابن لەوە بڕیاری ئەوەیان دابێ ئەمە لە ناخیاندا چەسپابێ دڵخۆشبوونی هاوسەرەکەم دڵخۆشبوونی منە یانی هەوڵ بدە دڵخۆشی خۆمم ناوێ ئەگەر تۆ دڵخۆش نەبی لەگەڵمدا. هەوڵ نادەم خۆم بە شتێک دڵخۆش کەم کە تەنها بۆ خۆم بێ تۆی پێ دڵخۆش نەبی. با بەیەکەوە دڵخۆش بین. ئەگەر خوا نەخواستە غەمێک ڕووی تێکردین بە هەردووکمان شانی ئەدەینە بەر. غەمی خۆشم خەمی خۆشم ناخەمە سەر شانی تۆ. نەخێر لەگەڵتا هەڵدەگرم. ئەگەر خەمم هەبوو با نەیفرۆشم بە تۆ، با نەیخەمە سەر شانی تۆ، بەڵام ئەگەر خۆشیم هەبوو لەگەڵتا لەتی دەکەم. ئەگەر خۆشیم هەبوو دەیکەین بە نیوە، بەڵام ئەگەر خەمم هەبوو هەتا بۆم بکرێ هاوسەر ژن بێ یان پیاو بۆ بەرامبەرەکەی ئەبێ هەوڵ بدا ئەم خەمە با خۆم هەڵیگرم تخوا با هاوسەرەکەم تەنانەت پێشی نەزانێت چونکە ئەوەی من چارەسەر دەبێ و دەڕوا بەڵام با ئەو خۆشەویستی ژیانەم ئەو هاوژینەم ئەو هاوبەشەم ئەو هاوسەرەی ژیانم با لە خەمەکانما بەشدار نەبێ بەڵام ئەگەر هەر ناچار بوو ئەوا کەسی نزیکی هەرە نزیکی بریتیە لە هاوسەری ژیانی ئێمە بەیەکەوە دڵخۆشین ئەگەر خەمباریش بووین هەوڵدەدەم خەمبارت نەکەم، بەڵام ئەگەر ناچار بووین خەمەکانمان بەیەکەوە دابەش دەکەین. ئەم یەکبوونە زۆر گرنگە، یەک کەسایەتی، ئەبین بە یەک کەس ئێمە. لەمەودوا ئەگەر تۆ تێرخەو بی من تێرخەوم، تۆ تێرنان بی من تێرنانم، تۆ پۆشتە بی من پۆشتەم. هەردوولا بۆ یەک ئاوا بڕوانن. یەک بەرژەوەندی، ئیتر ئەوە نەماوە پیاوەکە بڵێ وەڵا من بەرژەوەندیم لەوەدایە تۆ کەیفی خۆتە، ژنەکە بڵێ من فڵان کار دەکەم، هاتوچۆی فڵان کەس دەکەم، بەرژەوەندیم لەوەدایە تۆ کەیفی خۆتە. نەخێر لە دەستگیراندارییەوە تا مردن لە ژیانی هاوسەریدا ئەبێ بڕیار بدەین ئێمە یەک بەرژەوەندیمان هەیە، یەک بەرژەوەندی، نابێ بەرژەوەندییەکانمان جیاواز بن. هەروەها یەکگیرفانی، کاتێک کەوا دە دەستگیرانیەوە هەتا کۆتایی ژیانی هاوسەری لە دونیادا پێویستە ژن و مێرد یەک گیرفانیان هەبێ یەک قاسە و کاسەیان هەبێ بڕواتان هەبێ گیرفان بەتاڵی گیرفان جیاوازی گیرفان بەتاڵی بەدواوەیە یەعنی دەکرێ ئافرەت موچەی خۆی هەبێ لە ڕێگایەکی کارێکی شەرعی پێویستەوە بچێتە دەرەوەی ماڵ کار بکا موچەی خۆی هەبێ. دەکرێ ئافرەت لە دوای وەفات و کۆچکردنی باوکی، دایکی، کەسێکی نزیکی میراتیەکی بە حەڵاڵی بۆ بێ و بەشی خۆیەتی. هەروەکو پیاویش کار و کەسابەت دەکا و پارە دێنێتە ماڵەوە. بەڵام ناکرێ ئافرەت بە ناوی ئەوەی کە مووچەی خۆی هەیە، کە کار دەکا، کە میراتێکی وەرگرتووە، ئەمەی خۆی هی خۆی بێ، لەگەڵ مێردەکەشی بخوا و ئامادە نەبێ تەنانەت بە قەرزیش بیداتە مێردەکەی. خۆ مافی خۆتە، بەڵام مادام ئێوە ژن و مێردن، وتمان بوون بە یەک کەس، بوون بە یەک کەسایەتی، قەت مەهێڵن گیرفانتان جیاواز بێ. پارەی خۆم و داهاتی خۆم و پارەی خۆت و مووچەی خۆت، گیرفان بەتاڵی و شکستی خێزانی بە دواوەیە. بێ متمانەیی دێنێ. چەند جوانە ژن و مێرد کاتێک کە هەر یەکەیان کار دەکا، هەر یەکەیان پارەیەک پەیدا دەکا، ئەگەر لە سنووری شەریعەتدا بێ کارکردنی ئافرەتەکە و تووشی تێکەڵی نامەحرەم و حەرام بوون نەبێ، ئەویش قەیچەکە با کار بکا هاوکاریەکی مێردەکەیەتی، هاوکاریەکی منداڵی داهاتوویەتی، هاوکاری پێشکەوتنی خێزانەکە و ماڵەکەیە بە هەردووکیان بەیەکەوە دەستوان دەستباری یەکتر بن بەڵام یەک شوێنیان هەبێ بۆ پارەدانان. ئێمە ئەم سندوقەمان هەیە، ئێمە ئەم قاسە بچکۆلەمان هەیە، ئێمە ئەم قوتووەمان هەیە، مووچەی هەردووکمانی دەکەینە ناو، هەردووکمان لێی هەڵدەگرین، ئێمە یەک گیرفانمان هەیە، یەک ماڵ و داهاتمان هەیە. ئاگایان لەوە بێ ئەو گیرفانە پێویستە کە بە ڕێنماییەکانی قورئان لە سوڕەتی الفرقان دا کە لە ئایەتی 67 دا باسی باری ئابووری ئینسانمان بۆ دەکا، باسی ئەو کەسانەمان بۆ دەکا کە خوای پەروەردگار لێیان ڕازییە، عباد الرحمنن، خوای گەورە شایەتی بۆ داون ئەوانە بەندەی ڕاستی پەروەردگاری میهرەبانن، یەکێ لە سیفاتیان ئەوەیە کە دەبێ ژن و مێرد ئەم ئایەتە لە ماڵەوە جێبەجێکەن لە بواری ئابووری و گیرفان و داهات و پارەدا، والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذلک قواما ژن و مێرد پێویستە کەوا ئەو ماڵەی لەبەر دەستیاندایە ئەو داهاتەی کە مانگانە دێتە بەردەستیان ئەو داهاتەی لە ساڵێکا لەلایان کۆدەبێتەوە پێویستە نەخشەسازیان بۆی هەبێ پێویستە وەزارەتێکی ئابووری بچکۆلە لەو ماڵەدا هەبێ وەک وەزارەتی دارایی حکوومەتی هەرێم و ئەوانە نا کە ساڵ یەک دوو موچەی هەر لوش دەدا و دایمە حتا لەوەتی ئێمە سی و ئەوەندە ساڵەیە حکوومەتی بەناو کوردیمان هەیە بەداخەوە حتا ئێستا بودجەی هەر خاڵیە هەر قەرزدارە هەر کورتی هێناوە قەت زیادی نەبوو قەت پاشەکەوتی نەبوو وەڵا نەوەی نەوەشمان بەدڵی خۆم دەبێ هەر قەرزی ئەمانە نەزانینی ئەمانە بداتەوە بەداخەوە ماڵی تۆ با ئەو حکومەتەی تۆ وانەبێ نەخشەسازیەکت هەبێ بەپێی ئەو داهاتەی کە هەمە بڕیار دەدەم لەم مانگەدا ئەوەندە خەرج کەین بڕیار دەدەین بە ویستی خوای پەروەردگار ئەگەر پارویەک نانمان کەمتر خواردبێ لە جل و بەرگ و پێداویستیەکی ژیانیش گرتبێتمانەوە هەوڵ دەدەین شتێکمان پاشەکەوت بێ یەعنی ئەگەر تۆ لە مانگێکا چەند پارە چەند ملیۆنت دەست کەوێ گرنگ نییە ئەگەر هیچت پاشەکەوت نەکردبێ واتە هەر هیچ نەبووی ئەگەر کەمێکت هەبێ و خوای پەروەردگار لە نەخۆشی خراپ و لە کێشە و گرفت ڕزگارت کا و بتپارێزێ بە ویستی خوای گەورە هەوڵ بدە شتێک لە داهاتەکەت پاشەکەوت کە. هەر ماڵێک داخیلەیەکی هەبێ مانگانە شتێکی تێدا پاشەکەوت بکرێ وەڵاهی بە ئیزنی خوا بەرەکەتی دەکەوێتێ. هەم دڵت بە خۆت خۆش دەبێ سوپاس بۆ خوای گەورە توانیمان ئەم مانگە ئەوەی دەستمان کەوت هەموومان خەرج نەکرد ئەوەتا لە خوا بەزیابێت شتێکیشمان لێ پاشەکەوت کردووە ئەم کەمە پاشەکەوتانە وەڵا لە ساڵا لە دوایی چەند ساڵێکا زۆر دەبن بە ئیزنی خوای گەورە دەبنە بەرەکەتی ماڵ لە ڕۆژانی تەنگانە و نەبوونی و بێکاری و بێ مووچەیی و دەستکورتی و هەژاری و نەخۆشیدا دەستت دەگرن دەست بۆ قاسەکەی خۆت و سندوقەکەی خۆت و داغیلەکەی خۆت دەبەی دەست بۆ دەرگای ماڵی دراوسێکەت و براکەت و کەس و کارەکەت نابەی دەست بۆ ماڵی هاوڕێکەت نابەی لە دەرگا بدەی کوا یارمەتیم بدەن و قەرزم پێ بدەن و دواتر نەتدەنێ و ڕووشکێنت بکەن و دڵت ئازار بدەن و ئەوانیشت بەرچاو بکەوێ نەخێر اذا انفقوا کاتێک کە بەخشیان ئەو داهاتەی کەوا دەستیان کەوت کە کردیان بە خەرجی لم یسرفوا خۆیان لە دەستبڵاوی دەپارێزن حەتتا بڵێی خۆیان لە دەستبڵاوی دەپارێزن زۆر گرنگە ئینسان دەستبڵاو نەبێ بڕواتان هەبێ هەندێک شت هەیە کەمالیاتی ژیانە یەعنی تەنانەت ئەگەر وا حیساب کە مەیکڕە ماوەی مانگێک مەیکڕە ماوەی دوو مانگ مەیکڕە ژیانت هەر ڕۆیشتە پێشەوە ئەو شتە نازەرورە پێویست نییە گۆڕینی هەندێک کەلوپەلی ماڵ بە چاولێکەری خەڵکی بڕوا بکە خوشک و برای بەڕێزم ژن و پیاوی بەڕێز ئەگەر دەتەوێ بەختەوەر بی زەرور نییە کۆمەڵە جلوبەرگی گران بەها هەیە کە دەتوانی بە نیوە قیمەتی ئەوە وەڵاهی لەو جلوبەرگانە با تۆزە کەمتر باش بێ بەڵام بە چەند ساڵێکیش لەبەری دەکەی مەچۆ لە شوێنێکا کابرا کرێی دوکانەکەی سی وەرەقە چل وەرەقەیە هەمووی دەخاتە سەر گیرفانی تۆ ناچارە بەڵام ئەمجا کەمێک خێر دەکا ئەچم لەسە عەرەبانەیەک دەیکڕم کە کابرا بە خێرێکی ڕەنبێ زیاتریش ڕازی بێ بەڵام چونکە کرێ دوکان نادا و هیچ نادا و لەسەر شەقامێک لەسەر عەرەبانەیە شت دەفرۆشێ وەڵای یەک لەسەر یعنی نیوە بە نیوە زیاتر هەرزانە بڕۆ لەو شوێنەیان بکڕە شەرت نییە هەر میوەیەک هەر بەروبوومێک سەرەتا دەرچوو بە 20 هەزار و 30 هەزار بوو کە دوایی دێتە سەر 1500 دینار و 2000 و 1000 دینار ئیتر تۆزێ نەفست دەگرمەوە قەیچەکە دوو مانگی یەکەم نایخۆم مانگی یەکەم نایخۆم هەر 20 شەو سەبر بگرە ئەم کەلوپەلە ئەم کاڵایە ئەم بابەتە نوێیە دێتە خوارەوە نیوەی لێ دەبێتەوە جار هەیە دەچم دەستی دوو دەکڕم هیچ عەیبێکی نییە کەسێکی تێر و تەسەلی ئەم حکومەتە مڕی کردووە لە مەعاشی حەرام و لە بن دیوار و لە دەرەوە بیرە نەوتی هەیە و بۆی دێ هەموو ڕۆژێک کەلوپەلی تازەی هەر گەیندێتێ ماڵەوە دەچێ دەیفرۆشێتەوە دەی قەیچەکا من ئەو دەستی دووەی تۆ دەکڕم وەڵڵا هیچ عەیبی نییە قەلەفەی وایە هەر لەسەری دانەنیشتووە کابرا تۆ دەتوانی لە جیاتی ئەوەی 20 گەڵای پێ بدەی 20 وەرەقەی پێ بدەی بە پێنج وەرەقە کوڕە بە سێ وەرەقە لێی دەکڕیەوە ماڵەکەشت پۆشتە و پەرداخ دەکا 17 وەرەقەی پاک و پوختیشت بۆ مایەوە بۆیە لەم یوسریفو خۆتان پارێزن لە دەست بڵاوی خۆتان بپارێزن ژن و مێرد لە لەحزەی دەستگیرانیەوە بڕیار بدەن هیچ شتێک بە قیست مەهێنن هیچ شتێک بە قیست مەهێنە چونکە ئەو لەحزەی کە هێنات خۆشحاڵی بەڵام هەموو تەمەنت فێری قەرزداری دەبی فێری قەرزدانەوە دەبی ئەگە خوا نەخواستە بارودۆخێک هاتە پێشەوە عەیبدار دەبی کە پارەکەت پێ نەدرا لە کاتی خۆیدا و ئەمجا کەلوپەلەکە ئەگەر بۆی بەریتەوە ئەگەر ملیۆنێکت پێدابێ بە 100,000 کابرا نایەوێتەوە تۆ هەموو گیانت زەرەدە بۆیە ئەگەر پارەت بۆ کۆکرایەوە پێداویستیەکی زەروری ژیان هەبوو پێی بکڕە ئەگەر ئێستا نەتتوانی بە مانگانە شتێک پاشەکەوت کەی ئەی بیر بکەوە لە دواییدا چی لە دەمی خۆت دەگریەوە و قیستەکانی پێ دەدەیتەوە لم یسرفو خۆتان بپارێزن لەوەی دەنکێ برنج لەسەر سفرەکەت زیاد بێ ناڵێم دەنکێک بەڵام بۆ نیو با نیو قاپ زیاد نەبێ هەیە چەندی لێ دەخوا ئەوەی کە لێی ناوە چەندی دەخوا ئەوەندە بۆ سەلەی خۆڵەکەیە بەداخەوە ئەو هەموو خواردنە جوانە خەسار دەبێ لەبەرئەوە بە تایبەت کابانی ماڵ ئەبێ سەلیقەی زۆر بێ لە کاتی بەڕێوەبردنی ماڵدا لە بواری ئابووریدا لم یسرفو ئەگەر دەتەوێ خوا لێت ڕازی بێ و بەرەکەت بکەوێتە ماڵتەوە زیادەڕەوی مەکە دەست بڵاو مەبە ولم یقتروا چروکیش مەبە ڕەزیل مەبە هەبووە لێی بیستراوە وتویەتی وەڵا چەند مانگ چەند ساڵ چامان نەخواردوتەوە لە ماڵی خزمەکەم برایەکەم دراوسێکەم منداڵەکانم ناردوون لەوێ چای بخۆنەوە هەتا شتێک دەکڕم کۆستەرێک دەکڕم گەڵابێک دەکڕم نا ئاواش نا لەم یەقتر ئەوە خۆکوشتنە قورچۆک مەبە ڕەزیل مەبە دەست نوقاو مەبە لەو بەینەدا وەکانە بەینە ذلک قواما فەنت هەبێ کە لە بەینی دەست بڵاوی و لە بەینی قرچۆکی و ڕەزیلی و خۆ بچووککردنەوە و نان نەخواردنە حەدێکی ناوەندت هەبێ خوای گەورە ئەمانی پێ خۆشە بە ئەمەیان لێت ڕازی دەبێ کەواتە یەک گیرفانی ما عال من اقتصد پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموویەتی هەر کەسێ دەست پێوەگر بێ خۆی لە زیادەڕەوی و زیادە مەسرەفی بپارێزێ قەت موحتاج نابێ. هەروەها یەک تێڕوانین، با هەوڵ بدەین یەک تێڕوانینمان هەبێ بۆ شتەکان، یەک تێڕوانینمان هەبێ بۆ ڕووداوەکان، یەک تێڕوانینمان هەبێ بۆ ڕێزی بەرامبەرەکان. دەکرێت پلەی بەرزی و نزمی هەبێ لە ڕوانینماندا، بەڵام مادام ئێمە هاوبەشی ژیانین، مادام بەیەکەوە دەژین، لەبەرئەوەی ئێمە ژن و مێردین، هەوڵدەدەین ڕوانینەکانمان لەیەک نزیک کەینەوە. نەک تۆ بەو لادا بڕوانی من بەو لادا بڕوانم، ئاگامان لە ڕوانینی یەکتر نەبێ. ئەوە خاڵی یەکەم کەوا ئێمە لە دەستگیرانییەوە هەر کەسە نیوەیە، نیوەکان دەچنە پاڵ یەک دەبنە یەک. دوو، ڕێزی کەسوکاری هاوسەرت بگرە، وەکو کەسوکاری خۆت بۆیان بڕوانە. هەم پیاو هەم ژن. نابێ سوکایەتی بە کەسوکاری یەکتر بکرێ. ئەوەتا جارانی کوردەواری ئێمە چەند جوان بوو. هەر لە دەستگیرانییەوە کابرا بێگانە بوو هیچی نەبوو کچەکە بە باوکی کوڕەکە بە پێی دەوت بە خەزووی بە خەزووری دەوت مامە بە خەسووی دەگوت ئامۆژن هەم مامە و ئامۆژن یعنی تۆ برای بابمی تۆ ئامۆژنمی هەروەها کوڕەکەش بە هەمان شێوە ئێستاش ئێمە هەر کەوا دەڵێین بە خەزوور دەڵێین مامە. بە خەسووت دەڵێی ئامۆژن، ئەم وشەیە چەند جوان بوو، لە بابە و لە دایە بەڕاستی جوانترە. هەروەها ئینسان بیر بکاتەوە کاتێک کەوا کچەکەت دەدەی بە کەسێک، ژنەکەی تۆ براکەیت خۆت برای داک و بابی خۆت حەرامە بێ دەست خاتە ناو دەستی ژنەکەتەوە حەرامە دەستی ماچ کە حەرامە ئەم لاولای ماچ کە حەرامە ژنەکەت ماچی کە برای خۆت برازای خۆت خوشکەزای ئەمانە خوشکەزای خۆت ئەمانە هەموو حەرامن دەست خەنە ناو دەستی خێزانتەوە کەچی ئەم کوڕە هیچ خزمایەتێکی لەگەڵ تۆدا نییە هەر لەو چرکەی کە بە شەرعی خوای گەورە کچەکەت لێ مارە کرد ئەمجا دێت چۆن دەستی تۆ ماچ دەکات دەستی دایکی کچەکەش ماچ دەکات دەستی خەسووشی ماچ دەکات چاو لێ براکەت بۆی نەبوو دەست خاتە ناو دەستیەوە ژنەکەت بۆی نەبوو ئەو ماچکە بۆی نەبوو برازاکەت ماچ کا، بۆی نەبوو خوشکەزاکەت ماچ کا، بەڵام تەماشاکە بۆی هەیە کوڕەکە دەستی ماچ کا، هەروەها ئەویش ئەملاولای کوڕەکەی ماچ کا، زاواکەی ماچ کا. کەواتە بوو بە ئەندامی ئەم خێزانە. ئەمە پێمان دەڵێ هۆشیار بە، ئەوە دایکتە، وەکو دایکی خۆت دەستنوێژت لێی ناشکێ. هەروەها کچەکە، حەرام بوو لەگەڵ هەر کەسێکی بێگانەدا دەستی بەر دەستی کەوێ، کەچی ئێستا پیاوێکی بێگانە چونکە باوکی هاوسەرەکەیەتی، چونکە خەزووریەتی، لەم سانیەیەوە لەم چرکەیەوە پێی دەڵێم مامە گیان، ئیتر دەچێ دەستی ماچ دەکا، ئەویش ئەملاولای ماچ دەکا، سەری ماچ دەکا، ئەمە هیچ ناشەرعیەکی تێدا نیە، ئەمە هەموو ئاماژە جوانەکانی شەریعەتی ئیسلامن کە پێمان دەڵێ ئێوە لەم کاتەوە دەبێ کەسوکاری یەکتر بە کەسوکاری خۆتان بزانن. ئەبێ خۆبپارێزی چەند بێ ئەدەبیە و گوناهێکی تاوانی گەورەیە بێ حورمەتی بە بەرامبەر بە دایک و باوکت بکەی ئاوا تاوانێکی گەورەیە وشەیەکی نەشیاو بەرامبەر بە خەزوو و خەزورت بە مام و ئامۆژنی داهاتوت بڵێی. کچەکەش بە هەمان شێوە دەبێت هەمان ڕەفتاری هەبێت نەک بۆ ماڵی باوکی خۆی بۆ برا و کەسوکاری خۆی بە میوانداریان زۆر شادمانە کەچی ئەگەر باوک و دایکی مێردەکەی دێ یان برا و خوشکی دێ میوانداریان دەکەن بە ئەمان دڵتەنگە پێوەی دیارە کە پێی ناخۆشە ئا ئەمە ژیانی هاوسەری تاڵ دەکا ئەبێ هەردوولا وەکو یەک ڕێز لە کەسوکاری یەکتر بگرن ڕێز لە بنەماڵەی یەکتر بگرن سێیەم ڕەوشتە جوانەکانی هاوسەرت بخە بەرچاو و چاو لە کەموکوڕیەکانی بپۆشە. دایمە بیر لە ڕەوشتە جوانەکانی هاوسەرت بکەوە، بەڵام لە کەموکوڕیەکانی چاو بپۆشە. بە ڕاشکاوی پێی بڵێ لە فڵان ڕەفتارەت زیزم. بە ژنەکەت بڵێ، ژنێک بە پیاوەکەی بڵێ وەڵاهی پیاوەکە ڕەفتارەکانی تۆ زۆر زۆر جوانن، بەڵام لە فڵان ڕەفتارت ڕازی نیم، من حەزم بەو تەبیعەتە نیە، حەزم بەو بابەتە نیە، لە فڵان ڕەفتاری دیاریکراوت توڕەم، بەڵام لە خودی خۆت قەت نا، تۆ کەسایەتیەکی بەرزی، تۆ ژنێکی باشی، تۆ ژنێکی بەڕێز و بە حورمەتی، خۆشەویستیت بۆ من هەیە و خۆشەویستیم بۆت هەیە، بەڵام تەنها تەرکیزم لەسەر ئەم لایەنەتە، لەسەر ئەم خاڵەتە، لەسەر ئەم جۆرە قسەکردنەتە، لەسەر ئەم جۆرە هەڵسوکەوتەتە کە بە دڵم نیە. جا ئەویش لەوانەیە بۆی ڕوون کاتەوە قەناعەتی پێ بکا یان دەبێ وازی لێ بێنێ بەڵام تۆ بڵێی حیچ لەشت بە کەڵک نایە وەڵڵاهی پەشیمانم شووم پێ کردی یان بڵێ پەشیمانم کە تۆم هێنا چاوم بەسترابوو ئیتر لەبەرئەوەی یەک خاڵیت بەدڵ نییە نا تەنها پەنجە بخە سەر ئەو لایەنەی کە بەدڵن نییە بەڵام لایەنە جوانەکانی ببینە لایەنە جوانەکانی تری هەمووی ببینە بیرت بێ هیچ مرۆڤێک فریشتە نییە دونیاش بەهەشت نییە هەڵچوون و توڕەبوونی هاوسەرت بە لێبوردن دامرکێنەوە، کە ئەو هەڵچوو و هاواری کرد، دەنگی بەسەرتا بەرز کردەوە، توڕە بوو، عەسەبی بوو، تۆ لێی ببورە، چاوپۆشی لێ بکە، بەوە ئەو ئاگرە دابمرکێنەوە، نەک تۆش بە هات و هاوار بەسەریدا بتەوێ بێدەنگی کەی. دڵنیابە ئاگر بە ئاو دەکوژێتەوە نەک بە ئاگر. کاکە عوزری بۆ بێنەوە. عوزری بۆ بێنەوە ئافرەتە کۆمەڵێ حاڵەتی تایبەتی مانگانە و هۆڕمۆنەکانی بەسەرا دێ کە ئەوا توڕە بووە. عوزری بۆ بێنەوە کە ماندووە، کە سەرقاڵە، یەک ڕۆژ خێزانت لە ماڵ نەبێ بزانە ئەو ماڵە داخۆ چی لێ دێ. دوو ڕۆژ نایەتەوە ناتوانی بچیە ژوورەوە هەموو شتێک بەسەر یەکەوە شێواوە. دەی عوزری بۆ بێنەوە کە ئەوە چەند ماندووە. ژنێکیش بۆ پیاوەکەی ئەگەر دەنگی بەرز کردەوە، ئەگەر توڕە بوو عوزری بۆ بێنێتەوە، لەوە دەچێ ئەم پیاوە لە دەرەوە فشاری زۆر لەسەر بێ، هیلاک کرابێ، خەڵکی خراپ فەقیرە عەزیەتیان دابێ، ئیتر هاتۆتەوە خۆی لە ماڵەوە خاڵی دەکاتەوە. پێنج دەقە دە دەقە سەبر بگرە پیاوەکە دوای ئەوەی سەرخەوێکی شکاند، دوای ئەوەی چایەکی و ئاوێکی خواردەوە، نانی نیوەڕۆی خوارد، نانی ئێوارەی خوارد، سەیرەکەی بۆ خۆی ئارام بۆتەوە، هەر بە چاوی دامەدەوە، عوزری بۆ بێنەوە، نەک لە بەهانە بی بۆ ئەوەی بزانی لە کوێیا قسەیەک دەکا و تۆ قسەکە زیاتر گەورەکەی و بەنزین بکەی بە ئاگرە پریشکە ئاگرەکەدا و بیکەی بە ئاگرێکی گەورە. چوارەم، خۆتان بە کەسانی تر بەراورد مەکەن. قەت وا مەزانە ژنی فڵان کەس وایە و بۆچی تۆ وانی، ئەو مێردی فڵان کەس وایە و برا با براکەی خۆشی بێ بۆچی تۆ وانی. یەکتر بەراورد مەکەن بە خەڵکی. بەتایبەت ئاگاتان لە فیلمەکان بێت. جاری وا هەیە ژن چەندەها ئەڵقە دەبینێ، فلیمێکی دوور و درێژ، پیاوەکەش بە هەمان شێوە. بە دیاریەوە دانیشتوون قەت وا مەزانە مێردەکەت بەراورد مەکە بە کاراکتەری ناو فلیمەکە ئەها پیاوێکە چۆن بۆ بێ ژنەکەی تواوەتەوە ئەم ژنە چۆن بە دەوری مێردەکەیا دێ و ئا ئەوە ژنە بزانە چەند نەرم و نیان چەند دڵسۆز چەند بەخشندە برای شیرینم لێت تێک نەچێ خوشکی بەڕێزم ئەمە نواندنە ئەمە دەوری ئەکتەر دەبینێ بەخوا خۆی لە ماڵەوە ئەو ژیانە واقعیەی نیە ئاگات لێ نەبێ درامای ناو فلیمەکان تەمسیلەکان نواندنەکان کاراکتەرەکان مومەسیلەکان وەڵاهی ژیانت دەشێوێنن چونکە ئەوە لە نماڵ ماڵی خۆشیدا ئەو شتە نییە ئەمە چەند جار دووبارە کراوەتەوە هەتا هەڵەی تێدا نەبێ و بتوانێت ئەم جۆرە قسە ڕێک و پێکە ئەم عەشق و خۆشەویستیە دەرببڕێ ئێ تۆ ساڵ دوانزەی مانگ تەواوی تەمەنت ئەمەی کە ئەم بۆ چەند دەقەیەک دە جار تۆماری کردووە و نەسەکەی خوێندۆتەوە و لەبەری کردووە و عیشوە و نازی بۆ دەکا و دەرهێنەر دەڵێ ئاوا بڵێ و زیاتر بابەتەکە خەستکەوە و زیاتر نیگای چاوت ببڕە سەری ئەمە ئەمە نمایشە قەت خۆتان بە کاراکتەری ناو فلیمەکان مەچوێنن ئەینا ژیانتان تاڵ دەبێت. پێنجەم، بزانن لەگەڵ کێدا تێکەڵ دەبن و دۆستایەتی و هاتوچۆی کێ دەکەن، چونکە زۆر جار کێشەی خێزان لەو کەسانەوە سەر هەڵدەدا کە هاتوچۆیان دەکەی. زۆر گرنگە بزانی داخۆ میوانداری کێ دەکەی و کێ میوانت دەبێت، کێ تێکەڵاوی عایلەیی لەگەڵی دروست دەبێ و زۆر کێشەی خێزان لەو تێکەڵاویانەوە دروست بوو. شەشەم، کێشەی خۆتان مەخەنە بەر دەستی کەسانی تر، کێشە لە نێوان ژن و پیاوە هەر دروست دەبێ بەڵام خۆتان چارەسەری کەن مەیخەنە بەردەستی خەڵک ئەگەر هەر ناچار بوون پێویستیتان بە هاوکاری بوو ڕاز و نیازی ژیانتان نهێنیتان بخەنە بەردەستی کەسێکی ڕازدار کە حەتا مردن دەیباتە ژێر گڵاو بۆ ژنەکەی خۆشی ناگێڕێتەوە. بۆ باوک و دایکی خۆشی ناگێڕێتەوە بڵێ وەڵڵا دیان لە هەموو مەجلیسەکە باسی کە ژن و فڵان کەس و فڵان کەس بانگیان کردم کوڕە هەر ئەزانی چیان بە یەکتر کرد باش بوو ئاشتم کردنەوە نا خەریک بوو بگاتە تەڵاق ئەوە حەیات دەبا با ڕازدار بێ با دڵسۆزتان بێ با لێزان بێ هەیە دڵسۆزیشە بەڵام بەخوا لێی نازانێ با ڕاستگۆ بێ، با لەو کەسانە بێ گرێیەکە بکاتەوە، نەک گرێ بکاتە گرێ کوێرە. ها وشەی گرێ کوێرە واتە ئەمجارە وا سەختی کردووە، جاران ئومێدێک هەبوو بۆ کردنەوەی، ئێستا ئەوەشی نەهێشت. هەیە کاتێک کە دەچێتە نێوانی دوو کەسەوە دوو قسەی خێر بکا، خۆی گرێیەک هەبووە لە جیاتی گرێکەی نێوانی ئەو ژن و مێردە بکاتەوە، دڵنیا بن بەڕێزان دەیکا بە گرێ کوێرە و ئەمجا هەر ناکرێتەوە. ئاگات لێبێ لەوانە خۆت پارێزە. خاڵی حەوتەم و کۆتایی، یادی خۆم و ئێوەی دەخەمەوە، پێ بە پێی یەک بژین و پیر بن. هەنگاو بە هەنگاو ڕۆژگار دەڕوا بە خوا هەر وەختێ ئەزانی دوێنێ بوو دەستگیران بووی، وەختێ ئەزانی مناڵی یەکەم و دووەم پەیدا بوو، وەردە وردە پیاوەکە بەرەو پیری دەڕوا، سەر سپی بوو، ڕیش سپی بوو، قژی ئافرەتەکە سپی بوو، جوانی وردە وردە دەپووکێتەوە، نەخێر با پێ بە پێی یەکتر بژین، پێ بە پێی یەکتر پیر بین، نەک بە دەستی یەک پیر بین و لە داخی یەک پیر بین. ئەم دێڕە دووبارە دەکەمەوە، با پێ بە پێی یەک بژین و پیر بین، نەک بە دەستی یەک و لە داخی یەک پیر بین. بەخوا هەیە بە گەنجی بە دەستی هاوسەرەکەی پیر کراوە، ئەوەندە عەزێتی داوە. جا دەکرێ ئەمە ژنەکە بۆ پیاوەکە بێ، پیاوەکە بۆ ژنەکەی وا لێ کردبێ. هەروەها لە داخی یەکتر پیر بین. هەیە هەر بە گەنجی لە داخا پیری پێوە دیارە. ڕوخساری شێواوە، دەموچاوی گەشی پێوە نەماوە، چرچ و لۆچ کەوتە نێوچاوانیەوە ئەوەنەی خەفەت خواردووە. با لە داخی یەکتر و بە دەستی یەکتر پیر نەبین، چونکە وەڵڵەهی ڕۆژگار زوو تێدەپەڕێ. ڕۆژێک پەشیمان دەبینەوە کە بەداخەوە تەمەنی گەنجی و جوانی و خۆشیمان لە دەست چوو و نەمانتوانی ڕێزی یەکتر بگرین، خۆشەویستی بۆ یەکتر دەرببڕین. خوای گەورە باشتر لە دینەکەی خۆی حاڵیمان کا. بەم ئیسلامە، بەم زنجیرە باسی یاد، بەم وشە جوانانە، یاڕەبی خوای گەورە بە ئاگامان بێنیەوە، ژیانی خێزانیمان پڕ خێر و بەرەکەت کەی، ژیانی هاوسەریش بە نسیب ئەوانە کەی بە ڕێک و پێکی بە هاوسەری ساڵح و ساڵیحە کەوا تا ئێستا هاوسەرگیریان نەکردووە خوایە کار بۆ ئەوانەش ئاسان کەی آمین آمین والحمد للە رب العالمین. وذکر فإن الذکری تنفع المؤمنین.